ئەم کاتتان باش، بەخێربێن بۆ channel ی Learn and Explore. بە درێژای حەوت وانەی ڤیدیۆیی باس لە حەوت یاسای سەرەکی فێربوونی زمانی ئینگلیزی دەکەین کە حەوت یاساکە لەلایەن مامۆستایەکی ئەمریکیەوە بە ناوی ئەی جەی هۆگەوە دانراوە کە لە ڕێگەیەوە زیاتر لە 40 ملیۆن خوێندکار فێری زمانی ئینگلیزی بوون. ئێمەش دوابەدوای وەرگرتنی ڕەزامەندی لە ئەی جەی هۆگ بڕیارماندا ئەوت حەوت یاسایە بۆ ئێوە وەربگێڕین و بە هیوان کە سوودتان پێ بگەێنین. بۆ ڤیدیۆ یەکەم باس لە یاسای یەکەم دەکەین کە یاسایەکی گرنگی فێربوونی زمانی ئینگلیزیە. یاساکەش ئەوەیە کە بە تەنها هەرگیز وشە لەبەر نەکەین. مانای چی ئەمە؟ مانای ئەوەیە بۆ نمونە کاتێک کە تۆ وشەیەکی تازە ئەبینیت کە ئەم وشەیە ڕەنگە لە کاتی گوێگرتن نابیبیستیت یاخود لە کاتی خوێندنەوەی کتێبێکە بیبینیت و بتەوێ فێری وشەکە بەلای تۆ نوێ بێت و بتەوێ فێری ببیت، لەم کاتەیە هەرگیز نابێت تۆ وشەکە بە تەنها بنووسیت. بۆ نمونە دەفتەرێکە هەبێ وشە تازانی ئەو وشانەی کە بۆ تۆ تازەن تۆماریان بکەیت دانە دانە بۆ ئەوی وا بیر بکەیتەوە کە ئەتوانیت سوود لەم وشانە وەربگریت. لە ڕاستیدا ئەمە ڕێگایەکی هەڵەیە بۆ فێربوونی زمانی ئینگلیزی، لەبەرەوەی تۆ ناتوانانی بە تەنها سوود لەو وشانە وەربگریت، ینی بە تەنها بیان نووسیتەوە وابزانی کە ئەتوانیت سوودیان لێ وەربگریت، بەڵکو پێویستە کە تۆ ئەم وشەیە لە ڕستەیەکە تۆمار بکەیت لە لای خۆت. بۆ نمونە وشەیەک ئەبینی کە بۆ تۆ تازەیە، نابێت تەنها وشەکە تۆمار بکەیت، بەڵکو پێویستە تۆ ئەم وشەیە لە ڕستەیەکە تۆمار بکەیت کە ئەمەش کۆمەڵێ سوودی هەیە. بۆ نمونە من نزیکی 8 ساڵ پێش ئێسا سوودم لەم یاسایە وەرگرتووە، واتە ئەو کات کە سەیرم کرد لە ڤیدیۆکەی کە ئەیجی باسی ئەکات نمونەیەکە هێنێتەوە بە وشەی هەیت، HATE hate، کە بە مانای ئەوە دێت ڕقی لێتی یاخود حەزی لێ نییە. من ئەو کات ئەم وشەیە فێر بووم و هەرگیز بیرم نەچۆ، چونکە هەر لەو کاتەیە لەو ڕستەی کە ئەوتی هەر بەو ڕستەیە فێر بووم کە لە ڕستەکە شاڵێت John hates ice cream، کە مانای ئەوەیە جۆن کە ناوی کەسێکە ڕقی لە ئایسکریمە. من ئەو کات فێری ئەو ڕستەیە بووم و ئەو وشەی hate یش بۆ من تازە بوو، ئەو کات فێری بووم، هەرگیز لە بیرم نەچۆ لەبەروی لە ڕستەیەکە فێری بووم. لە کاتێکا کە بۆ نمونە و تۆ وشەیەک ئەبینی تازەیە، بۆ نمونە با ئێمە هەر لەسەر وشەی hate بڕۆین کە بە مانای ئەوە دێت ڕقی لێتی، تۆ بۆ نمونە ئەو وشەیە لای تۆ تازەیە ئیتر لە کاتی گوێگرتن لە بابەتێکا گوێبیستی ئەبیت یا لە کتێبەکە ئەیخوێنیتەوە یان لە هەر شوێنێکی کە تۆ کاتێکی بینی ئەگەر بتەوێت فێری ئەم وشەیە بیت، بۆ نمونە لە دەفتەرەکە تا لای خۆتە نووسیت hate واتاکەی نووسی واتە ڕقی لێتی. ئەمە تۆ بەردەوام بۆ نمونە بتەوێت فێری بیت و بیڵێیتەوە، بۆ نمونە بڵێ hate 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 hate، ئەمە بە حسابی خۆ کە لە مێشکتا چەسپێت و وای لێکا بیرە نەچێتەوە. ئەمە لە ڕاستییا تۆ فێری ئەم وشەیە نەبوویت، چونکە تەنها مانای یەک وشە فێر بووی. بەڵام ئەگەر هاتوو تۆ لە ڕستەیەکە مانای hate فێر بوویت، ئەوە کۆمەڵێک سوودە پێ ئەبەخشێ. ئەم سوودانەش چییە؟ با یەکەم جار باسی یەکەم بکەین. یەکەم ئەوەیە کە تۆ لە ڕستەیەکا فێری بوویت، ئەم ڕستەیە مانادارە. بەڵام بۆ نمونە ئەگەر تۆ تەنها hate واتە ڕقی لێتی، تەواو هەر ڕقی لێتی و تەواو. بەڵام ئەگەر تۆ بۆ نمونە لە ڕستەیەکی هاوشێوەی کە ئەڵێ John hates ice cream، لە ڕستەیەکی وایە ئەم وشەیە هەوڵ بەی لە لای خۆت بیهێڵیتەوە، ئەمە واکات کە ئەم وشەیە بیر ناچێتەوە، چونکە تۆ لە ڕستەکەیە چۆن ڵێ ئەتوانیت دیمەنێک بهێنیتە پێش چاوت کە تۆ ئەمە وەکو چیرۆکێکی لێت بۆ تۆ. جۆن کەسێکە ناوی جۆنە و ئەم کەسە ڕقی لە ئایسکریمە، کە ئەمە وای لێکا تۆ فێریەوە بی کە hate واتە ڕقی لێتی و هەرگیز بیرە ناچێتەوە، چونکە چۆڵی وەکو چیرۆکێکە بۆ خۆ دروست کردووە کە ئەم کەسەکە ناوی جۆنە ڕقی لە ئایسکریمە و کە ئەمە شوای لەیەکە وەکو دیمەنێکێتە پێش چاوت و وا لێکە کە هەرگیز ئەمانای ئەم وشەیەت بیر نەچێتەوە. سوودی دووەمی ئەوەی کە وشە لە ڕستەیە فێر بیت ئەوەیە کە تۆ بێەوەی هەستی پێ بکەی فێری گرامەر ئەبیت. گرامەریش واتە ڕێزمان کە بە درێژای لە ڤیدیۆکانی کە باسی ڕێزمانی شەکەین. تۆ چۆن فێری گرامەرە بی؟ بۆ نمونە کە تۆ لە ڕستەکەی ئەڵێی John hates ice cream، تۆ فێری ئەوە بی کە جۆن لەبەرەوەی تەنها یەک کەسە کە بۆ نمونە ناتوانین بڵێ he hates ice cream، یان بڵێ لەبەر جۆن ناوی کوڕێکە ئەڵێن he hates ice cream. تۆ لەم کاتەیە ئەوە زانی کە hate ئێسێکی بۆ زیا ئەکەی، ئەم ئێسەش کە ئەم ئێسی کە بۆی زیا ئەکەین پەیوەندیدارە بە جۆنەوە، وای لێکا کە تۆ لەم لایەنەشەوە سوود وەرەگری بەوەی کە لە ڕووی گرامەرەوە بەهێزە بی بەبێ ئەوەی هەستی پێ بکەی. لەبەری فێربوونی گرامەر لە ڕاستیە کارێکی ئیزعاجە. بەڵام بەم شێوەیە بەبێ ئەوەی کە هیچ بارگرانیەکە لەسەر دروست بێ فێری grammar ە بی و فێری وشەیەکی تازەشە بی. بەڵام ئەگەر تۆ تەنها هەیت بە تەنها لەبەر بکەی، ئەمە وای لێکات تۆ دوای ناتوانانی لە ڕستەیەکا بەکاری بێنی، ناتوانانی بەکاری بێنی، تۆ تەنها وشەکە فێر بووی بەبێ ئەوەی بتوانی بەکاری بێنی. بەڵام لەم کاتەیە تۆ فێری ئەوە بی کە هەر کاتێ بۆ نەوتە he یەکسەر s ێک بۆ وشەکە زیاکەی he hates ice cream، نەک ئەو هەڵەیە بکەیت و تەنها بڵێی he hate ice cream یا she hate ice cream. ئەو کاتە تووشی ئەو جۆرە هەڵانە نابیت ئەگەر هاتوو وشەکان لە ڕستەدا فێر بوویت. سوودی کۆتایی ئەوەی کە وشە لە ڕستەدا فێر بوویت ئەوەیە کە تۆ ڕایت کە وشەکان بە خێرایی بەکاربهێنیت بەبێ ئەوەی کە بیریان لێ بکەیتەوە. تۆ بەم شێوازە فێر بوویت کە وشەکان لە ڕستەیە، بۆ نمونە ئەم hate ە کە ئەزانی ڕقی لێتی، لە شوێنێکە کە پێویستە ئەم وشەیە بەکاربهێنیت زۆر بە خێراییەتەوە بیرت و ئەتوانی لە شوێنی کەشا بەکاری بهێنیتەوە، نەک ئەوەی کە تۆ ئەگەر تەنها وشەکە لە لای خۆ تۆمار کرد بێ دوای نازانم ئەم وشەیە چی لێ بکە، یارە بێ بە بار بەسەرتەوە. بەڵام کە لە ڕستەیە فێر بوویت ئەو کۆمەڵە سوودەی کە باسمان کرد لێوەی وەرەگری وای لێکە هەرگیز ئەو وشەیە بیر نەچێتەوە. هەروەک ئاماژەم پێکرد من ئەو کات کە فێری ئەم وشەیە بووم چەند جارێک ئێستا من لەم ڕۆژانە سەیری ڤیدیۆکەم کردەوە بۆی بتوانم بە باشترین شێوە پێشکەشی ئەوەی بکەم، بەڵام من ئەو وشەی hate ە ئەو کات فێر بووم و هەرگیز بیرم نەچۆ لەبەرەوەی کە بەو شێوازە فێر بووم کە باسم کرد. ڤیدیۆی یەکەم بەم شێوازە کۆتایی هات. دڵنیاین بەسوودەبێ بۆتان ئەگەر بێت و جێبەجێی بکەن، چونکە هەر یەکێک لە ئێمە خۆمان جێبەجێمان کردووە و کاریگەریەکەیمان بینیەوە، بۆیە بڕیارمانە کە بڵاوی بکەینەوە بە ئێوەش. ئەم یاسایە جێبەجێ بکەن و خۆتان حازر کەن بۆ شەش یاسای دیکە لە شەش ڤیدیۆی دیکەدا. هەتاوەکو ڤیدیۆیەکی دیکە، هیوامان کاتێکی خۆشە بۆ گشت لایەکتان. خواتان لەگەڵ.